خۆپیشاندان لە سلێمانی درێژەی هەیە خۆپیشاندەران لەم جارە بە جیاواز لە خۆپیشاندانەکانی ساڵانی ڕابردوو ئەم جاریان داوای چاکسازی ناکەن خاڵی چاکسازیان نییە ئەوەی کە تێبینی یەکرێت زۆربەی هەرە زۆری خەڵک خۆپیشاندەران ئاماژە بەوە دەکەن کە ئەم دەسەڵاتە هیچ شەرعێتیمانەوەی نەماوە ئەو نوخبە دەسەڵاتدارەی کە 25 ساڵە دەسەڵات بەڕێوەبن لە هەرمی کوردستانە توانای ئەنجامدانی چاکسازیان نییە چەندین جار فشار و ناڕزایی و پرۆژەیان دراوەتێ توانای ئەویان نەبووە تەنهای یەک خاڵی چاکسازی و گۆڕانکاری لە خۆیاندا بکەن فاتح ناسیح پەیامنێری کێنین لە پیرەمەگرون زانیاری زیاترمان دەداتێ سەبارەت بە ناڕزایەکان لە شارچکەی پیرەمەگرون وەک دیارە لە ماوەی ڕابردوو ئاماژەمان پێی کرد پێنج بارگای حزبی یەکێتی و پارتی گۆڕان کۆمەڵی ئیسلامی یەکگرتووی ئیسلامی سوێنراوە بارگای هاتچۆ ئاسایشی ئەو شارچکەیەوە بەڕێبەرایەتی یاخود ناحیەی پیرەمەگرون ئەو سێ بارگا حکومی سوێنراون فاتح زانیاری زیاتر سەبارەت بە ناڕزایەکان لە پیرەمەگرون فەرموو بەڵێ دیارە وەگەوی لە پێشووتردا ئاماژەمان پێدا لە پاژنیوەڕۆی ئەمڕۆوە پێنج بارەگای حیزبی وەکوی جەناب داماژت پێدا سوتێنراوە و بنکەی ئاسایش سوتێنراوە بنکەی هاتچۆی پیرەمەگرون سوتێنراوە ئەمەش کە ئێستا ئێمە وێنەکەی بۆیەوە دەگوازینەوە ئەوە وێنەی بەڕێوبەرایەتی ناحیەی پیرەمەگرونە کە چەند خولەکێک بەر لە ئێستا لەلایەن خۆپیشاندەرانەوە سوتێنرا دیارە تاکو ئەم دەقەیەش ناڕزایی هاوڵاتیان بەردەوامی هەیە و ئەمە بینای بەڕێوبەرایەتی ناحیەی پیرەمەگرونە و تەواوی ئەو پێداویستی و کەلو پەلو ئامێرانەی کە ڕۆژانە بۆ کاروباری هاوڵاتیان لێرە بوون و کاروباری هاوڵاتیان پێڕایی دەکرا تەواویان سوتێنراوە و لە بنکەی هاتچۆی پیرەمەگرون هەشت ئۆتۆمبیلی هاوڵاتیان کە پێشوو دەستی بەسەرا ژیرابوو سوتێنراوە جگە لە سوتاندنی تەواوی بنکەکەش دیارە خۆپیشاندانی هاوڵاتیان تاکو ئەم ساتە بەردەوامی هەیە و ئەوان ناڕزایی دەردەبرن و ئەوان جیاکاری لە نێوان هیچ ڕەنگ و هیچ بارگایەکی حیزبی ناکەن ئەوان باسەوە دەکەن گەرچی یەکێتی و پارتی بەرپرسن لە دۆخی ئێستای هەرێمی کوردستان بۆی کە دووری لە خۆپیشاندەران و ناڕزایەکان خۆپیشاندەران کۆتایی پێهاتووە یاخود لە جێگایەکی تری ئەوان لە شوێنی کتر بەڵێ تاکو کەمێک بەر لە ئێستاش دەنگی تەقە دەبیزرا بەسەر خۆپیشاندەرانە واتە کەواتە ئێمە لە جێگایەکی تر بووین بۆ ڕووماڵ بەڵام دەنگی تەقە دەبیسرا کە بۆیە دەبێت خۆپیشاندان بەردەوامی و ناڕزایی بەردەوامیە بێت تاکو ئێستا ئێمە لە بنکەی هاتچۆیشاندەران لە ناوەندی شارەکە و بنکەی لە دەرەوەی شارۆچکەی پیرەمەگرونە بۆیە بەڵێ گەر ئەوەت پێ بڵێم خۆپیشاندەران لە جێگایەك و لە مۆقیعێکا ڕانەوەساوە بەڵکو ئەوان لە بارەگایەک بۆ بارەگایەکی تر لە بنکەیەکی حکومی و دامودەستگایەکی حکومیەوە بۆ دامودەستگایەکی تری حکومی دەڕۆن و ئێمە نەمان دەتوانی زۆرتر تێکەڵای خۆپیشاندەران بین لەبەر ئەوەی ئەوان نیان دەهێشت ئێمە ڕووماڵی خۆپیشاندانی ئەوانیش بکەین بۆیە ئەوان لە جێگایەك ڕانەوەستاون و داوای مافێک بکەن یاخود داوای پێداویستێک بکەن بەڵکو ئەوان بەناو شارۆچکەی پیرەمەگرونە لە بنکەیەوە بۆ بنکەیە و لەو بنکە حیزبیەوە بۆ بنکەیەکی تری حیزبی دەڕۆن بۆیە ئەوان ڕاوەسانیان نییە لە شارۆچکەی پیرەمەگرون بۆیە ئێمە ناتوانین هەم ڕووماڵی ئەم ڕووداوی ئاگرکەوتنەوەی لە بەڕێوەبەرایەتی ناحیەکە بکەین و هەمیش خۆپیشاندەران بۆیە ئەوان ئێرە دەسووتێنن و ئەم دایرەیە دەسووتێنن و دەڕۆن بۆ دایرەیەکی تر بۆیە زیانەکان لە شارۆچکەی پیرەمەگرون تاکو ئێستا تەنها سوتاندنی بارەگا حیزبیەکان و دامودەستگا حکومیەکان بووە سەر ڕای زۆرترین ڕووبەڕووبوونەوەش کە ڕووی داوە سوتاندنی زانیاری نوێ هەبێ بێگومان دەگەڕێنەوە بۆلات